بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما نافعا يا رب العالمين اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. برایان و خوشکانی بەڕێز السلام علیکم و رحمة اللە و برکاته خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە لە خزمەتتانا ئەبین ان شاء اللە بۆ خوێندنەوەی سورەتی الدخان و تفسیر و خوێندنەوەی تەفسیرەکەی و پاشان دیاریکردنی ئەحکامەکانی نونی ساکین و تەنوین ان شاء اللە لە خزمەتتانا ئەبین پێکەوە دەست پێ ئەکەین. أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللە الرحمن الرحیم حامیم. طبعا سورەتی دوخان ئەفەرمێ سورەتێکی مەکیە و لە 59 ئاەت پێکهاتووە. خی گەورە لەم سورەتەیە باسی یەکتاپەرستیەکە، یعنی بە خوا بە یەکزانین و پەیامەکەی پێغەمبەر و زیندووبوونەوە دەکات. لە سەرەتاوە باسێکی گەورەی قورئان و پیرۆزی ئەو شەوە دەکات کە قورئانی تێدا هاتۆتە خوار. ئینجا هەڵوێستی هاوبەشدانەرەکان سەبارەت بە قورئان ڕوون دەکاتەوە. پاشان بەسەرهاتەکەی فیرعەون و گەلەکەی تێدایە و وێرانبوونی ئەو هەموو باخ و سەوزاییانە ڕادەگەیەنێت. کۆتاییشی بە باسی ڕێوشوێن و چارەنووسی چاکەکاران و خراپەکاران دێت. بۆیە خوای گەورە بەم شێوە کە دەست پێکات بسم اللە الرحمن الرحیم حامیم حامیم، ئەم پیتانە وێنەیان نییە و بۆیە هاتووە بۆ دەس ینی بۆ دەسەوسانی عەرەب و عەرەبە ڕەوانبێژ و خۆشوانەکانی ئەو سەردەمە. لە پێشیشیەوە گەلێ جار قسەیان لێ کراوە. ئایەتی دووەم والکتاب المبین، قورئان شەوی قەدر هاتۆتە خوارێ. سوێندم بەم قورئانە ئاشکرا و نمایانە، یان سوێند بەو قورئانەی بەیانکاری هەق و ناهەقە، ڕاستی و ناڕاستیەکان لە بێژەنگ دەدات. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. بێگومان إنا أنزلناه في ليلة مباركة، بێگومان لە شەوێکی ئێجگار پیرۆز، واتە شەوی قەدر، ناردوومانەتە خوار، یعنی مەبەست پێی قورئانە، وەک خوای گەورە دەفەرموێت إنا أنزلناه في ليلة القدر، یان دەفەرموێت شهر رمضان الذي أنزل فيه القرآن. هەندێ لە زانایان پێیان وایە کە ئەو فەرموودەش لە پێغەمبەرەوە صلی الله عليه وسلم هێنراوە، تقطع الآجال من شعبان إلى شعبان حتى إن الرجل لينكح ويولد له وقد خرج اسمه في الموتى. واتە سەرجەم ماوە و کاتەکانی مرۆڤ لە مانگی شەعبان بۆ شەعبان، واتە بۆ ماوەی یەک ساڵ دیاری دەکرێ و تەنانەتی پیاو، یعنی کە پیاو ژن ئەهێنێ مناڵی ئەبێ مەسەلەن ئینسان دیاری دەکرێت و ناوی لە لیستی مردوواندا دەردەهێنرێت. ئەمە لە شعب الإیمان لە ئیمامی بەیهەقیە هاتووە. زۆر باشە. ئیتر هەنێک لە زانایانیش بە ضعیفیان زانیوە و هەنێک لە زانایانیش یعنی قسەیان لەسەر کردووە. ئیمامی ئیبن کەسیریش ئەفەرمێت والصحيح إنما هي ليلة القدر على ما بيناه، واتە ئەوەی ڕاست و دروست بێت ئەو شەوە شەوی لەیلەت القدرە وەک ئەوەی ڕوونمان کردووەتەوە. وهروها ئیمامی ئیبن جەریر دەڵێ والصواب من القول في ذلك قول من قال أعني بها ليلة القدر، و ئیبن جەریریش دەڵێ قسەی ڕاست ئەوەیە کە دەڵێن ئەو شەوە شەوی لەیلەت القدرە. إنا كنا منذرین، واتە بەڕاستی ئێمە هەمیشە هەر ترسێنەر و بێدارکەرەوە بووین، واتە مەبەست لە ناردنی ئەم قورئانە وشیارکردنەوە و ترساندنی مردوومە، کەواتە بۆ ماڕوو نەکاتەوە کە ئەم قورئانە لە شەوی لەیلەت القدرە خوای گەورە فەرمێت دامان بەزاندووە. لەم ئایەتەیە چیمان هەیە لە حوکمەکان؟ إنا أنزلناه في ليلة مباركة، ليلة مباركة تەنوینی کەسرە، تەنوین کەسرەتین گەشتووە بە پیتی میم، ئەمە پێ ئەوترێ ئیدغام. زۆر باشە. ئێمە ناڵین لەیلەتین مبارەکە، ئیدغامیەکەین، تەنوینەکە دەغم ئەکەین لەگەڵ میمەکەی، ئەبێ بەچی؟ لەیلەتین مبارەکە، لەیلەتین مبارەکە، ئاگاداری ئەوە بین. ئینجا وشەی مبارەکە جیمی لەسەرە، یعنی ئەکرێ بۆسین، جواز الوقف ئەکرێ بۆسین و ئەکرێ بڕۆین. ئەگەر بڕۆین حاڵەتێکی تری تەجویدی دروستە بێ کە ئەبێت بە مبارەکەتین ئینا، ئەگەر بڕۆین ئەڵێین فی لەیلەتی مبارەکەتین ئینا، ئەو کاتە بێ تەنوینی کەسرەتین گەشتۆ بە پیتی هەمزە ئەبێ بە ئیظهار، ئیظهاری حەلقیە. زۆر باشە. إنا كنا منذرین. پیتی نون گەشتووە بە ذال، ئەمە پێ وترێ ئیخفا. زۆر باشە. پیتی نون گەشتووە بە ذال لە یەک وشەیە ڕوویەوە، ئەمە ئیخفا. فيها يفرق كل أمر حكيم. لەو شەوەدا کە قورئانی تێدا هاتۆتە خوار، هەموو بەرنامە و ئیش و کارێکی گرنگ بڕیار دەدرێ و جیا دەکرێتەوە. لەم ئایەتەشا چیمان هەیە؟ أمر حكيم، تەنوینی کەسرەتەین گەشتووە پیتی حا، ئەمەش ئیظهارە دووبارە. و حەکیم تەنوینی کەسرەتەینی لە ژێرایە، ئەگەر وەصلی بکەین بە ئایەتی دوای خۆیەوە، ئەو کاتە تەنوینی کەسرەتەین ئەگا بە هەمزە. ئەڵێن یعنی لە کاتی ئەسایە ئێمە لەسەر ئایەتەکان ئەوەسین، ئەڵێن فيها يفرق كل أمر حكيم. ئەمما ئەگەر بیگەێنین بە دوای خۆی ئەبێ بە فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا. ئاگاداری ئەوە بین، ئەمە لە حاڵەتی گەیاندنە ئیظهارێکی تریشمان بۆ دروست ئەبێت. أمرا من عندنا إنا كنا مرسلين. هەموو ئەو بڕیارانەش کە لەو شەوەدا ئەدرێن هەموو بە فەرمانی خۆمانە. خی گەورە ئەفەرمێت إنا كنا مرسلين، بێگومان هەر ئێمەش بووین محەممەد صلی الله عليه وسلم و هەموو پێغەمبەرانمان ناردووە. زۆر باشە. لەم ئاەتەشا چیمان هەیە لە حکومەکان؟ أمرا من عندنا، چەند حاڵەتێکی تێ هەیە. أمرا من تەنوینی فەتحەتەین گەشتووە بە پیتی میم، ئەمەش دووبارە حاڵەتی ئیدغام ڕوو ئەدات. ئەڵێن أمرا من، ناڵێن أمرا من، نا، نونەکە ئیدغامەکەین تێهەڵکێشی ئەەکەین لە پیتی میمەکە ئەبێ بە أمرا من. اینجا من عندنا، من عندنا نون گەشتووە بە عین، ئەمەش دووبارە ئەبێ بە ئیظهار. اینجا لە وشەی عندنا نون گەشتووە بە دال ئەبێ بە ئیخفا. کەواتە بەم جۆرەی خوێن ناڵین أمرا من عندنا، ئەمە نابێت بە حاڵەتی تەجویدی ئەڵین أمرا من عندنا، نونەکە ئەشارینەوە لە عندنایە کە گەشتووە بە پیتی دال. زۆر باشە. رحمة من ربك إنه هو السميع العليم. خی گەورە فەرمێت لەبەر بەزەیەک کە لەلایەن پەروەردگارتەوە بۆ ئادەمیزاد و جنۆکە دابەزیەوە. کەواتە ئەمەش ڕەحمەتێکە بۆ مرۆڤایەتی و هەم بۆ جنۆکەکانیش، بۆ هەم بۆ ئادەمیزاد هەم بۆ جنۆکەکان. إنه هو السميع العليم، چونکە هەر ئەوە بیسەری زانا، واتە هەر ئەو یەکەم بەسی خی گەورە خۆیەتی، هەر ئەوە بیسەر و بە هەموو بیسراوێ زانا و بە هەموو زانراوێ دانا. ئازیزان لەم ئاەتەشا دوو حکمی نونی ساکین و تەنوینمان هەیە، واتە دوو جار یعنی دوو دانەمان هەیە ڕوویاوە. رحمة من دووبارە تەنوین فەتحەتین گەشتۆ بە میم چییە؟ ئێستا باسمان کرد ئیدغامە. باشە نونیش گەشتۆ بە ڕا، نونیش گەشتۆ بە ڕا، ئەو کاتە ئەمەش هەر ئیدغامە، ئەڵێ نونەکە ناخوێنیتەوە، تێهەڵکێشێکی لێ پیتی دوای خۆیە. کەواتە کاتێک تەنوین نونی ساکین یان تەنوین ئەگات بە شەش پیتەکەی ئیدغام کە لە یەرمەلونە کۆ کراوەتەوە یا یەرمولونە، ئەمە ئیدغام ڕوو ئەدات. چوار پیتیان کە ئیدغامەکە ئەکەین پێویستی بە غوننە ئەبێت، ئەو غوننە ئەو سەوتەیە کە لە لوتەوە لە خەیشومەوە دەرەچێت. باشە کەواتە ئێستا ڕەحمەتە، ئەها ئەگەر لوتمان بگرین نەستی پێکین کە غوننەیەکی لەگەڵا دەرچووە، بەڵام لەگەڵ پیتی ڕا و لاما بڵێن غوننەی ناوێت، مینگی ناوێت. هاڵی من ربك، ناڵی من ربك، ئەها ناوێت. کەواتە ئەڵێن من ربك، ئەوە ئیدغامی بەڵێن تەواوە. کەواتە دوو ئیدغامی تیایە، رحمة من ربك، تەنوین فەتحین گەشتۆ بە میم، نونیش گەشتۆ بە ڕا، ئەمە بەو جۆرێ. إنه هو السميع العليم. زۆر باشە. رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين. پەروەردگاری ئاسمانەکان و زەوی و ئەو شتانەیە کە لە نێوانیاندایە، ئەگەر ئێوە یەقینتان ببێ، دە یەقینتان ببێ کە محەممەد پێغەمبەری خوایە. لەم ئاەتەشا چیمان هەیە؟ رب السماوات والأرض وما بينهما إن كنتم، لە إن كنتم نون گەشتووە پیتی کاف ئەبێتە ئیخفا، هەر وشەی کنتومیش خۆی نون گەشتووە بە تا، نونی زەنەدار نونی ساکین، ئەوەش دیسان ئیخفایە، هەردووکیان ئیخفایە. إن كنتم نونەکان ئەشاریتەوە، إن كنتم ئەبەو جۆرە موقنين. لا إله إلا هو يحيي ويميت. ربکم ورب آبائکم الأولین. لێیا خوای گەورە چی ئەفەرموێت؟ جگە لەو هیچ پەرستراوێکی هیچ پەرستراوێکی هەق نییە کە ژیان دەدا و دەمرێنێ، مردن و ژیان بەدەستی ئەوە. ربکم ورب آبائکم الأولین واتە پەروەردگاری ئێوە و پەروەردگاری باوانی پێشینیشتانە، واتە هەر ئەوە کاروبارتان بەڕێوە دەبات، دەبێ تەنها هەر ملکەچی ئەویش بن. زۆر باش ئەزیزان لەم ئایەتەیە ئێمە حکمی نونی ساکین و تەنوینمان نییە چین بۆ ئاەتی دوای ئەوە ئینشاءاللە بل هم فی شک یلعبون خوای گەورە فەرمێت بەڵکو ئەوان لە ناو گومانێکدان کە لە زیندووبوونەوە و گەمە دەکەن. وەک ئەم ئایەتەش سەبارەت بە باڵادەستی خوا و خاوەندارێتی جیهانەکان دەفەرموێ، ئەمە ئایەتێکی ترە، قل یا ایها الناس انی رسول اللە الیکم جمیعا الذی له ملک السماوات والارض لا اله الا هو یحیی و یمیت. کەواتە ئەو ئایەتەی تر وەکو بڵێی تەفسیری ئەم ئایەتە ئەکاتەوە. لەم ئایەتەیە حوکمێکمان هەیە فی شکی یلعبون تەنوینی کەسرەتەین گەشتووە بە پیتی یاء شکی یلعبون ئیدغام ڕوو ئەدات پێویستیشمان بە غوننە ئەبێت ئاگادار بین. فارتقب يوم تأتي السماء بدخان مبين. خوای گەورە باسی چیمان بۆ کات چاوەڕوانی ڕۆژێ بە ئەفەرمێت دووکەڵ بەری ئاسمان دەگرێت. فارتقب یوم تأتی السماء بدخان مبین جا چاوەڕوانی ڕۆژێک بە ئەی محمد صلی اللە علیە وسلم کە ئاسمان بە ئاشکرا دووکەڵێکی لێ پەیدا دەبێت. لە دەرەنجامیدا گرانی و قات و قڕیەک سەر لە قوڕەیش هەڵدەدا و برسیەتیەک برسیەتیەکی ترسناک دایان دەگرێ و لەبەر برسیەتی یەکتر نابینن و ئاسمانیش وەک چڕە دووکەڵ دێتە پێش چاویان. دیارە ئەویش قاری خوایە بەتایبەت کە پەیامبەر صلی اللە علیە وسلم دوعای لە قوڕەیش کرد و فەرمووی اللهم اشدد وطئک علی مضر واجعل علیهم سنین کسنی یوسف صحیح لە صحیح بخاری هاتووە لە کتاب الآذان أبواب صفة الصلاة باب يهوي بالتكبير حين يسجد على كل حديثي 783 فەرمێ ئەم حەدیسە خوایە گرانی و قاتوقڕیەکی وایان بەسەر بدە هەروەک گرانیەکەی ساڵەکانی سەردەمی یوسف علیە السلام. ئەم تەفسیرە کە تەفسیری یوم تأتی السماء بدخان مبین مان پێکرد ڕا و بۆچوونی ئیمامی طبریە و زۆرێک لە ڕاڤەکارانی قورئان بوو. ئەوەتا ئیبن جەریر دەڵێ والصواب فی ذلک ما روى عن ابن ما روي عن ابن مسعود من أن الدخان الذي أمر الله نبيه صلى الله عليه وسلم أن يرتقبه هو ما أصاب قومه من الجهد والجوع حتى أكلوا العظام والميتة. واتە وتەی ڕاست و وتەی ڕاست لەو بۆچوون و ڕایەدا ئەوەیە کە لە ئیبن مەسعودەوە ڕیوایەت کراوە کە مەبەست بە دوخان ئەو هەڕەشەیە بوو کە خودا فەرمانی کرد بە پێغەمبەر قوڕەیشی پێ ئاگادار بکاتەوە کە خودا تووشی ناڕەحەتی و برسیەتیەکیان دەکات تەنانەت ئێسک و مردارەووبوو دەخۆن. بەڵام ئیبن عەباس خوایان لێ ڕازی بێت دەڵێت مەبەست بە دووخانەکە ئەو دووکەڵەیە نیشانەیەکە لە نیشانەکانی هاتنی قیامەت. ئیبن کەسیریش ئەمەی پەسەند کردووە و دەڵێت هەرچەندەیش گونجێ ئەوەی یەکەم بێت. زۆر باشە. حاڵەتەکان چیمان هەیە؟ بدخان مبین تەنوینی کەسرەتین دووبارە گەشتۆتەوە بە میم چییە؟ سە باسمان کرد ئیدغامە پێویستیمان بە غوننەیە. مبین کۆتایەکەی تەنوینە ئەگەر وەسلی بکەین بیگەیەنین بە ئایەتی دوای خۆی ئەویش حاڵەتێکی ترمان بۆ دروست ئەبێت کە گەشتۆ بە یا دووبارە ئیدغام و پێویستمان بە غوننەش ئەبێ لەگەڵ یا مبی ئاوای لێت بدخان مبین یغشى الناس ئەگەر بشوەسین بڵێین مبین ئەوەی تر حاڵەتەکەی تیا نییە و تەواو وازحە بەس لە حاڵەتی گەیاندنە بۆی دروست ئەبێت. یغشى الناس هذا عذاب أليم. خوای گەورە چی فەرمێت ئەم سزایە کە باسی یعنی کە دووکەڵەکەیە هەموو خەڵکی مەککە دەگرێتەوە هەر کە بینیشیان دەڵێن ئەمە سزایەکی ئێش پێگەیەنەرە بەڕاستی. حاڵەتەکە تەجویدەکان چیمان هەیە هذا عذاب أليم عذاب تنوینی ضمتين گەشتەوە پیتی هەمزە ئەوە بێ بە ئیظهار ئیظهاری حەلقی ئینجا ئەلیمون ها تەنوینە ئەگەر بیگەیەنین بە ئایەتی دوای خۆی لەگەڵ ئەو کاتە تەنوین ضمتين ئەگا بە ڕا ئەو کاتە بێتە ئیدغام ئیدغامێکی تەواو پێویستمان بە غوننە نییە تیایا ئەگەر بیگەین ئەڵێین هذا عذاب أليم ربنا اكشف عنا العذاب ها ئیدغامیەکەین. ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون. لەبەر ناچاری هاواریان لێ بەرز دەبێتەوە و دەڵێن ئەی پەروەردگاری ئێمە ئەم سزایەمان لەسەر لاببە بێگومان ئێمە باوەڕ دێنین. حاڵتی تەجویدیشمان نییە لە ڕووی حوکمی نونی ساکین و تەنوینەوە لەم ئایەتەدا. أنى لهم الذکری وقد جاءهم رسول مبین جا تازە لە کوێ یان چۆن بڕوا هێنانی ناچاری سوودیان پێ دەگەیەنێت؟ وقد جاءهم رسول مبین خۆ بەڕاستی پەیامبەرێکی ئاشکرایان بۆ هات پێش سزاکە کەچی بڕوایشیان پێ نەهێنا. چیمان هەیە حاڵەتەکان؟ رسول مبین تەنوینی ضمتین گەشتوە بە میم ئیدغامە ئەگەر موبینیش وەسڵ بکەین بە دوای خۆیەوە تەنوین ضمتین ئەگا بە پیتی ثا ئەبێتە ئیدغام عفوا ئیخفا ئەو کات ئەڵێی وقد جاءهم رسول مبین ثم تولوا عنه ئەها بێ بە ئیخفا ئەگەر بیگەیەنین. ثم تولوا عنه وقالوا معلم مجنون. پاشان لە باتی بڕواهێنان ڕوویان لێ وەرگێڕا وتیان ئەی محمد ئەمە ئەو محمدە فێرکراوێکی شێتە جا گەلێک بۆچوونی ئاوا گەلێک بۆچوونی ئاوا بێ ئیتر چۆن ئامۆژگاری وەردەگرێت بۆیە شایستەی ئەو سزایە بوون. چیمان هەیە حاڵەتەکان؟ ثم تولوا عنه وقالوا معلم مجنون هاو لە حاڵتی ئەس هەیە وای خوێنەوە بەس تەنوینی ضمتین گەشتۆ بە میم ئەبێ بەچی معلم ها تەنوین نونەکە بڵین تەنوینەکە تێهەڵکێشەکەین لەگەڵ میمەکە معلم مجنون مجنون کۆتایەکەی ضمتینە تەنوین ضمتین ئەگەر بیگەێنین بدوای خۆی ئیظهار دروستە بێ ئەبێ بە معلم مجنون إنا كاشف العذاب. إنا كاشف العذاب قليلا إنكم عائدون. جگە لەوە ئێوە زۆر سپڵە و بێوەفایشن چونکە بەڕاستی ئێمە هەر کەمێک سزاکەتان لەسەر لاببەین خێرا دەچنەوە سەر کاری خۆتان واتە هیچ کات دانامەزرێن و عیبرەت وەرناگرن. حاڵەتەکان چیمان هەیە؟ إنا كاشف العذاب قليلا ئەگەر بڕۆین قليلا إنكم تنوین فتحتين گەشتو بە هەمزە بێتە إظهار. يوم نبطش البطشة الكبرى إنا منتقمون. لەم ئایەتەی خوای گەورە باس چیمان بۆ کا يوم نبطش البطشة الكبرى ئەو ڕۆژە وەبیر بێنەوە کە بە توندی هەڵمەتی گەورەی خۆمان دەبەین. إنا منتقمون بەڕاستی ئێمە بەڕاستیش ئێمە لە ڕۆژی دوایی یان لە ڕۆژی بەدر لە ڕۆژی بەدردا تۆڵەسێنەرین. جا ئەو کاتە ئیتر بێ پشت و پەنا دەمێننەوە و هیچ کەسێکیان نییە سزایان لەسەر لابات. جا ئەگەر مەبەست بەو دووکەڵە ئەو دووکەڵە بێ یەکێک لە نیشانەکانی هاتنی قیامەت بێ وەکو ئیبن عەباس ڕەزای خوایان لێ بێ ڕای وایە، یان مەبەست ئەو گرانی و ناڕەحەتیە بێ وەک تەبەری دەڵێ، ئێمە ئیمامی تەبەری بەری ئاسمانی لێ گرتن، ئەوە عەبدوڵڵای کوڕی مەسعود خوا لێی ڕازی بێت دەڵێ، مضی خمس الدخان والروم والقمر والبطشة واللزام، ئەمە لە صحیح بوخاری هاتووە حەدیسی 4546، واتە هەر پێنج شتەکە بە دووکەڵەکەیشەوە تێپەڕین، بەڵام هەندێکی دیکە دەڵێن هێمان ئەمانە هێمان دووکەڵەکە ڕووی نەداوە، وەک ئیمامی موسلیم هێناوێتی إنها لن تقوم حتى ترون قبلها عشر آيات، ئیتر باسی ئەوە ئەکات ئەو دە نیشانە چین ئەلەوانە کە ئەبێ ڕوو بدەن. زۆر باشە، واتە قیامەت ڕوونادات تا دە نیشانە نەبینن، لەوانە ڕوودانی دووکەڵەکە، هاتنی دەجال، دەرکەوتنی دەعباکە، هەڵاتنی خۆر لە خۆرئاواوە، دابەزینی عیسای کوڕی مەریەم، پەیابوونی یەئجوج و مەئجوج، سێ ڕۆچوون ڕوو ئەدات، یەکێک لە ڕۆژهەڵات یەکێ لە ڕۆژاوا، ڕۆچوونێکیش لە دوورگەی عەرەبی و کۆتاییەکەشی دەرکەوتنی ئاگرێکە لە یەمەن خەڵکی بەرەو شام ئەبات، کەوابوو ئەو ڕۆژە ئەوە ڕۆژی هەڵمەتی گەورەیە، وەکو ئیمامی تەبەریش ئەڵێ هەر ڕۆژی قیامەتە، هەر ئەم ڕایەشیان بەهێزترە، اللە اعلم. لە ئەم ئایەتی پێشترە کە باسمان کرد یەک حاڵەتمان هەیە إنا منتقمون، نون گەشتۆ بە تا ئەبێتە ئیخفا، منتقمون بۆ جۆرە خوێنرێتەوە. ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول كريم. لەم ئایەتەیە خوای گەورە باسی چیمان بۆ کا؟ باسی تاقیکردنەوەی قەومەکەی فیرعەون و دەرەنجامیان. ولقد فتنا قبلهم قوم فرعون، و بە حەقیقەت لە پێشیانەوە، واتە لە پێش قوڕەیشەوە، ئێمە گەلی فیرعەونمان تاقی کردەوە. وجاءهم رسول کریم، و پەیامبەرێکی بەڕێزیان، پەیامبەرێکی بەڕێز و گەورەیان بۆ نێررابوو کە ئەویش حەزرەتی موسا بوو عەلەیهی سەلام، هات بۆ لایان. زۆر باشە، لەم ئایەتەیە چیمان هەیە؟ رسول کریم، تەنوینی ضمتین گەشتەوە پیتی کاف چییە؟ ئیخفایە. رسول کریم ئەبەو جۆرە وشەی کریم ضمتینی لەسەرە، تەنوین ضمتین. ئەگەر وەصلی بکەین لەگەڵ ئایەتی دوای خۆیان باشە، ئەوە ئەو کات ضمتین ئەگا بە هەمزە، ئەو کات دەبێتە حاڵەتی ئیظهار، ئەڵێن وجاءهم رسول كريم أن أدوا. باشە بۆ جۆرە أن أدوا إلي عباد الله. إنی لکم رسول امین. حەزرەتی موسا چی پێ وتن؟ پێی گوتن کە بەندەکانی خوا واتە بەنی ئیسرائیل تەبعەن بە فیرعەونی فەرموو حەزرەتی موسا بدەنە دەست من و وازیان لێ بێنن با لەگەڵ من بێن وەک لە جێگایەکی ترا ئەفەرمێت فأرسل معي بني إسرائيل. خوای گەورە فەرمێ اینجا إني لكم رسول أمين چونکە بەڕاستی ئەمە لەسەر زمانی حەزرەتی موسا چونکە بەڕاستی من پەیامبەرێکی ئەمینم لەسەر پەیامەکەی خوا بۆتان. لەم ئاەتەیە چی حاڵەتی تەجویدیمان هەیە؟ أن أدوا نون نونی ساکین ها سکونێکیشی بەسەرەوەیە زەنەدار گەشتەوە بە هەمزە ئەمێتە ئیظهار. أن أدوا إلي عباد الله إني لكم رسول أمين. رسول أمين ضمتين گەشتوە بە هەمزە ئەبێتە إظهار. رسول أمين ئەمینیش تەنوینی ضەمەی لەسەرە با بڵێین دوای خۆی ئەگەر ڕەبتێکی لەگەڵ خۆیە ئەبێتە یعنی ئەگا بە واو ئەو کاتە بێتە ئیدغام پێویستیشمان بە غونە ئەبێ ئەو کات دەڵێی إني لكم رسول أمين وألا تعلوا على الله. بەو جۆرە.